بابەتێک هەیە ویستم بڵێم سۆڤان وەکو نەیمارەکەی دوێنێ ڕەنگە زۆر بۆ تۆ باش نەبێ یان لێی نەزانی. بابەتی ئەلیکترۆنیاتی ئۆتۆمبێلە، دیارترین کێشە و گرفتە تەکنیکیەکانی ئۆتۆمبێل و چارەسەرکردنی کێشە تەکنیکیەکانی ئۆتۆمبێل وایە؟ باشە باسی لێکەین دروستە لێی نازانم بەڵام پرسیارت زۆرە. بەڵام پرسیارم زۆرە لەبەرئەوەی کە بێگومان هەر بێژەر و پێشکەشکارێک کە دێتە بەردەمی شاشەی تەلەفزیۆنەکان دەبێت زانیارییەکی تەواوی پێ بێت بۆ ئەوەی کە ئەو بینەرەی کە سەیری ئەکات سوودی تەواو وەربگرێت لەو پرسیارانەی کە بێژەر ئاراستەی کرد چونکە پێشکەشکار ئاراستەی کرد چونکە ئێمە زمانی ئەو بینەرانەین کە لە ماڵەوە ئێستا بینەرمانن. من لە ئۆتۆمبیل ڕاستە دیسانەوە ئەمەشیان هاتە سەر بابەتەکەی وەکو ئەوەی دوێنێ من نایزانم هەموو جارش باسم کردووە شۆفێری نازانم بەڵام لەگەڵشا کۆڵێ پرسیارم هەیە وەکو ئێستا کە ئەمانەوێت لە وەستا هاوکار سابیر شارەزا لە ئەلکترۆنیاتی ئۆتۆمبیل کۆمەڵێک پرسیار بکەین. بەخێر هاتی سەرچاوان. زۆر سپاس. سپاس بۆ تۆ. پێش هەموو شتێک ئێستا یەکێکی وەکو من کە لە ئۆتۆمبێل نازانم. ئاوا ئەبینی ئیتر وەرەسەیەکم بۆ دەرەچێ و شتێکم باپیرانێکم زەویەکی ئەفرۆشتێ و پارەیەکی گەورە و جوانم یەتە دەست ئەمێ سارە بکڕم ئەبێ یەکەم جار چۆن پشکنینی بۆ بکەم چ شتێک گرنگە من لە ئۆتۆمبێلا بیزانم. وەڵاهی لە ئۆتۆمبێلی بەکارهاتوو ئەوەی لێدراوی ئەمریکایە ئەگەر با بڵێن زیاتر ئەوە ئێستا باوە یەکەم شت دەبێ ژمارەی لاشەکە بنووسی لە گوگل بۆ خۆ دەتانی سەیری وێنەکان بکەیت هەر شوێنە زەرری پێگەیشتەوە یان ناتەواوی هەیە ئەو شوێنێک کە زەرری پێگەیشتە دەبێت زیاتر لەسەر ئەو دیقەتت لەسەر ئەو بێ یانی تەماشای شوێنەکان بکەی وایەرەکانی یان ئەوانەی کە چاکراوە ئایا بە تەواوی بە دروستی چاکراوە یان هەروا چاکراوە یان کوێی ئۆتۆمبیلەکەی گرتووە؟ بەڵێ بالضبط عادەتەن ئەوان ئەو شوێنێک کە دەعمەکەی زەرەرەکەی بەردەکەوێ هەمووی wire و کێبڵ و سۆندەکانی زۆر بە نادروستی قایم دەکرێتەوە لەگەڵ ڕۆیشتن و جوڵان دووبارە تێک دەچێتەوە. باشە بۆچی ئۆتۆمبیل کە لێرە با بڵێن تووشی دەعم و بەریەککەوتن دەبێ بەڵام ئۆتۆمبیلێکی دیکە کە لە دەرەوە دێ ئەمیش بە هەمان شێوەی تووشی دەعم و بەریەککەوتن هەیە ئەوانەی لێرە با بڵێن سفری ئێرە بووە لێرە دەعمەکەی کردووە ئەوە متمانەی زیاترە لە بازار لەبەر چی؟ ئەوەی کە لێرە دەعمی پێکراوە؟ باڵێ با بڵێن لێرکانە دەعمەکە هۆکارەکە ئەوەیە کە لە پێش چاوی تۆ دەعمەکەی کردووە بۆیە دەزانی بابەتەکە بەو شێوەی نیە بەڵام ئەوەی کە لە دوبەی دێ یاخود لە ئەمریکا دێ ئەمانە ناڕوونە. نا ئەوەی لە ئەمریکا دێ دەتوانی وێنەکەی تەمەشا بکەی کە تەمەشا دەکەی دەڵێ وە چۆن چاک بکراوەتەوە سەیارەیە یانی باشە بەڵام من دامەکەی ئەوەندە کاک هاوکار من ئۆتۆمبیلم کڕیوە مەسەلەن ڕقەمی وەکو خۆت گوت ژمارە شانسێکەم لێداوە پێی گوتم مەسەلەن کوێی ئەو ئۆتۆمبیلە دەعمی هەیە لە هەمان کاتدا بەڵام کە فەحسی ئۆتۆمبیلەکە دەکەی بۆیاغی لە شوێنی دیکەش هەیە بەڵێ. ئەمە لە وێنەکەدا نییە. ئەوە دەتوانی لە Carfax تەماشای بکەی. سەیارە هەیە دەعمی کردەوە rebuild کراوە چاکراوەتە جاری دووەم و جارێکی دیکە دەعمی کردێتەوە ئەوە یەکەم جار نابینی. بەس لە Carfax هەمووی پێ دەڵێ یانی ئەو مەوقعێکە بە پارە دەوێت مەعلوماتەکان بەردەست دەبێت. باشە کەواتە با بێینە سەر پرسیاری ئەو گڵۆپانەی کە لە ئۆتۆمبیلەکە هەڵەبێت زۆر گرنگە کە لە تەنیشت یەکێک دانیشی سێکی گڵۆپی هەڵبووە هەر لە خۆی پێی قەڵسە ئەڵێ ئەو گڵۆپە کێشەکە چییە بابەتی ئەو گڵۆپانە چییە لە چ کاتێکە ئێمە ئیتر خەممان بێت بە تایبەت گڵۆپی مەکینە ئیتر خەممان بێ بێ بە دەمیەوە بڕۆین چەندێک لە دوای چەند ئیتر ناتوانین بە ئۆتۆمبیلە بڕۆین و ئەبێ بیکوژێنینەوە. بەڵێ گڵۆپی مەکینە هۆکاری زۆرە. باش. لە مواسەفاتی ئەمریکی زۆر چالاکە یانی خەلەلێکی بچووک هەوێ ئەو گڵۆپە هەڵدەوێ بەس لەوەی کە لە بۆ خەلیج دروست کراوە ئەوەندە بە قوت نییە بەڕاستی یعنی ئێستا بۆ نمونە ڕێژەی ئەو کاربۆنێک کە دەردەچێت لە دوای بەردی ئەگزۆز sensor ی هەیە دەی پێوێ ئەگەر ناتەواو بێ گڵۆپ هەڵدەبێ قبوڵی ناکە بەڵام خەلیجیەکە زۆر ئەوها active نییە بەڕاستی. باشە کاک هاوکار گڵۆپی مەچینە دووی هەیە وایە دوو مەسەن دوو ڕەنگی جیاواز هەیە کە پێ دەبێ جارێکیان زەردە جارێکیان سوورە. نا هەر یەکە لە با سەیرێکی شاشەکەی تەنیشتمان بکەین لێرەشەوە. ئەمە گڵۆپی عەقڵ نییە؟ بەڵێ. ئەمە گڵۆپی مەچینەی پێ دەڵێن؟ بەڵێ. مەبەستی من ئەو ئەوەی کە وەکو قۆریە. ئەها ئەوە گڵۆپی ڕۆنە. گڵۆپی ڕۆن. بەڵێ ئەجا گەر ئەو گڵۆپە بە سوور پێ بێ ئەوە خەتەرە. ئەمەیان دوو ڕەنگی هەیە. بەڵێ. باشە ئەی ئەو EPS و ABS و ئەوانە چییە کە چی گڵۆپی حەماوەیە کە هەر ئەوە داگیرسێ یەکسەرە بیکوژێنەرەوە ئاو بێنین و. بەڵێ گڵۆپی حەماوە گڵۆپەکە ئەگەر بە زەرد پێ بێ حاڵەتی وا هەیە. مەسەلەن زەردە ڕسمی دەبەیەکی ئاو کراوە ئەوە ینی ئاوی ڕادێتەر coolant ەکەی کەمی تێدایە بەڕاستی بەس دەبێت سار بێتەوە ئەو جا بیکەیەوە بە گەرمی زۆر زۆر خراپە. ئێستا من بەدوای ئەو گڵۆپەیا ئەگەڕێم زۆر قەرەباڵخە ئاوا قەرەباڵخە سەر شاشەکەی. ئەوە حەسب بەپێی. خەلەلەکەت کامە بی ئەو دێ نەک هەموو بەیەکەوە بێ. ئەگەر وا بێ وتم زۆر قەرەباڵخە. نا بەپێی سەیارەکانە سەیارە هەیە ئەو مواسەفاتانەی نییە گڵۆپەکەی نییە. وایە. ئا ئەجا حەسب ئەو مواسەفاتی سەیارەکە. کامە ئۆتۆمبێلانەن کە زۆربەی ئەو مواسەفاتانەی تێدایە؟ وەڵا ئەوانەی ئەڵمانی ئەمریکی. مەترسیدارترینیان کامەیە؟ بەڕای من مەترسیدارترینیان ئەوە هیچ گڵۆپی مەکینەیە کە بە سووری پێ دەبێ گڵۆپ یانی ئەگەر ڕۆن بەسەر نەکەوێ مەکینەکە دەسووتێ. دووەمیان گڵۆپی حەماوە. گڵۆپی حەماوە. بەڵێ ئەوەی کە بە سوور پێ بێ temperature ەکەی گەچەکەی یان زیاد بڕوا ینی مەکینەکە دەسووتێ gasket ەکەی تێک دەچێ ئەوانە خەتەریاتی. ئەی گڵۆپی ڕۆن؟ تەبعەن گلۆپی ڕۆن ئەگەر بە سوور پێ بێ یانی ڕۆن ناچێتە بەشی سەرەوەی مەکینە. هەندێک جار شتێک دەڵێن کاک ئاوکار دەڵێن ئەگەر گڵۆپی ڕۆن پێ بوو ئۆتۆمبیلەکەت مەکوژێنە یان حەماوە هەڵسا ئۆتۆمبیلەکە مەکوژێنەوە شتی وا هەیە تاوەکو حەماوەکە سارد دەکەیەوە؟ بەڵێ ئەگەر هەڵە تێگەیشتنە. نا ئەگەر حەماوە هەستا ئەگەر بەدیلێکت هەیە مەسەلەن دەتوانی ئاو بە ڕادێتەرەکە داکەی ئاوت لەلایە زوو فریا دەکەوی باشترە. ئەگەر نا خۆ هەر لێی ناگەڕی هەتا بسوتێ ناچاری. یانی بیکوژێنیەوە باشترە؟ ئاوی لە ڕادێتە دەکەی با بڵێن. بەڵێ ئەگەر ئاوی تێدا مابێ لە ڕادێتەر و temperature ەکەی لە سنوور دەرنەچبێ دەتوانی بیکوژێنیەوە. باشە کاک هاوکار با بێینە سەر گرفتەکانی چەتاڵکردن. بەڵێ. شێوازی چەتاڵکردن چونکە هەندێک جار ئەڵێن ئەگەر ئۆتۆمبێل کوژرابێتەوە باش نییە ئەمە چۆنە زانیاریەکان چین لەسەرەوە؟ وەڵاهی بە نسبەتی ئەو تەجروبەی کە هەمە کە دەتەوێت سیارەیەک یعنی سیارێک عاتڵە چەتاڵی بۆ بکەی سیارەکەی خۆت کە تەواوە دەبێ بیکوژێنیەوە ئەو جە چەتاڵەکەی بۆ بکەی یان دەتوانی چەتاڵەکە دابنی بە شێوەی دروست زائید بۆ زائید ناقص بۆ ناقص دەبێت لەوە دڵنیابی دوای دەتوانی سیارەکە ئیش پێ بکەی ئەوەی کە تەواوە تا 5 دقە دە دقە تا ئەوی دیکە پاتریەکەی شەحن دەبێت ئەوجا ئەوەی سیارەکەی خۆت بکوژێنەوە تا ئەو ئیشی پێ بکە. باشە ئەوە ئەوە ڕاستە دەڵێن باش نییە چەتاڵ کردن؟ تەبعەن باش نییە. یانی بۆ پاتری ئەو کەسێک کە چەتاڵەکە دەکات باش نییە؟ بەڵێ بەڵێ باش نییە بۆ هەردوولا باش نییە. بە تایبەت ئەوەی کە چەتاڵەکە دانێی ڕاستەوخۆ سلف لێ بدەی. یعنی هەردوولا زەرەرمەند دەبن سیارەکە. بەس ئەگەر تۆزێک چاوەڕێکی هەتا پاتریەکەی ئەو شەحن دەبێتەوە دوای دەیکوژێنیەوە ئەوەی خۆت کێشەیەک نییە. ئەوە زۆر جار ئەو کاتانە ڕوو ئەیات کە کەسەکە لە بیری ئەچێت light ی سەیارە بکوژێنێتەوە نیە ئیتر ئەو هۆکارانە چین کە وا کە پاتری سەیارە چۆن ئەڵێت وزەی تیا نەمێنێ؟ هۆکارەکان زۆرە یەک لەوان ئێستا پاتریەکان quality یان زۆر باش نییە باش هەیە بەس دوای شەش مانگ ئیتر دەبی چاوت لەوە بێ تووشی ئەم حاڵەتە بی. یەنی بە پێبوونی دە دەقە گڵۆپێک یان 15 دەقە لەوانەیە وەتەکەی دابەزێت کە بەخۆی دەبێت یانی زیاتر بەرگە بگری بەڕاستی لەبیرچوونی داخستنی دەرگا سندوق هەندێک سیارە هەیە گڵۆپەکەی ئۆتۆماتیک ناکوژێتەوە ئێستا زۆربەی ئەمریکیەکان دەرگا دانەخست دوای چەند دقەیە گڵۆپەکە دەکوژێتەوە. باش کاک هاوکار خراپی quality بەنزین زۆر جار دەبینین زۆربەی شوفێرانی تووشی گرفت کردووە بەهۆی ئەوەی کە ئۆتۆمبیلەکانیان تووشی ئەوە بووە کە nozzle ەکەی پیس بووە، تووشی ئەوەی بووە کە feed pump ەکەی سوتاوە. تەنیا کاریگەری لەسەر ئەمانە هەیە خراپی quality بەنزین یان تەواوی لاشە و مەکینەی ئۆتۆمبیلەکە کاریگەری دەکەوێتە سەر؟ نا تەواوی ئۆتۆمبیلەکە کاریگەری هەیە ینی ئەو بەنزینە تەسیری هەیە لەسەری بە تایبەت fuel pump ەکەی چونکە گەرمبوونەکەی زۆر دەبێت ینی لە سنوور دەردەچێت حاڵەتی وا هەیە بەنزینەکە خراپە 20 دقەیەک دەڕۆی زۆر گەرم دەبێت fuel pump ەکە توانای ناردنی بەنزینی کەم دەبێت لەو حاڵەتە سیارەکە هەست دەکەی وردە وردە ینی پەیدانی بەنزینەکە لێ دەدەی قوتی نامێنێ. باشە بۆچی fuel pump زیاتر لە هاوینان تووشی ئەم گرفتە دەبی؟ ئەی بەهۆی گەرم بوون. گەرم بوونە ئەو بەنزینەش ئەگەر خراپ بێ زیاتر گەرم دەبێ لەو حاڵەتە دەبێ بەڕاستی ئەگەر وای لات ئەو حاڵەتە بووی fuel pump نابێت سایاق یعنی هەر زەخت لە سیارەکە بکاو هەتا بگاتە شوێنەکەی پێویستە دە دەقەیەک چاوەڕێی بکات سار بێتەوە. حاڵ ئەوەش هەیە ئەگەر بەنزینەکە زۆر خراپ بوو مەسەلەن پیس بوو دەتوانی دەرمانی cleaner بەکاربێنی بیکەی ناو بەنزینەکە fuel system cleaner یان ئەگەر advance ی زۆر بوو ئۆکتانی کەمە ئۆکتان دەتوانی بیکڕی تێکەی ناو بەنزینەکە هەتا ئەو بەنزینەت لە کۆڵ دەبێتەوە یان بەتاڵیکەی. بەڵێ ئێمە سپاس دەکەین وەستا هاوکار ئەم بەیانە لەگەڵمان بوویت بەو هیوایی کە ئەو زانیاریانی کە لە ئێوەمان وەرگرت بۆ هاوڵاتیان سوودی هەبێ بۆ کەسانێک کە شارەزایەکی باشیان لە من بەخۆم وەکو شوفێرێک سوودم لێ بینی لە هەندێک بابەت نوێ بوو بە نسبەت منەوە زۆر زۆر سپاس بۆ تۆ. منیش ئەگەر هیچێکی لێ نەزانم یەکی ئەگەر ئۆتۆمبیلێکم بۆ بکڕی ئێستا شتی لێ ئەزانم. یەک بەس یەک شت هەیە بەڕاستی ئەو catalyst converter ئەوەی ناو ساڵانساکە بەڕاستی ئەوە یانی بەخۆم زۆر خەمی لێ دەخۆم بەس هیچم لە دەست نایە یانی ئەوەی دەری دێنی هەر گوناحبارە هەر یانی لە ڕووی مرۆڤایەتی چونکە ئەوە یەکەم ئۆکسیدی کاربۆن دەگۆڕێ دەیکاتە دووەم ئۆکسیدی کاربۆن. ئەمە لە پێناو چەند سەد دۆلارێک وا دەکەن وایە؟ هەیە وا هەیە لەوانەیە وا بکە بەس هەشە نایەوێ دەری بێنێ بەس کە تا سەیارەکەی دێ دەرهاتووە دەرهاتووە ئاگای لێ نییە. نا مەبەستم ناک نەک لێرە دەربێ مەبەستم لەوەی کە لە هەر شوێنێک دەربێ. یان ئەوەتە سەیارەی لە ژوورێ ڕاگرتیە کە بەیانیان ئیشی پێ دەکەی چونکە ئەو بەردە مادەیەکی تێدایە ئەو بەردە مادەیەکی تێدایە مادەکەم لەبیر چووە. ئیشەکەی چیە؟ ئیشەکەی یەکەم ئۆکسیدی کاربۆن دەگۆڕێ بۆ دووەم ئۆکسیدی کاربۆن بەس حاڵەتێک کە گەرم دەبێ یانی کە گەرم دەبێ ئەو ئیشە دەکا. باشە بۆچی دەرەهێنرێت؟ پارە دەکا. پارە دەکا یان چۆن سوودی تری لێ وەرەگیرێ بۆیە دەرەکرێت؟ وەڵاهی نازانم دیارە پارەکە لە بواری دیکە ڕەنگە بەکار بێتن. بەڵێ مادەی تێدایە دیارە پارە دەکاتن ئەوە. کە ئەو یەکەم ئۆکسید کاربۆنە دەگۆڕێ بۆ دووەم ئۆکسیدی کاربۆن کە باشترە یەکەم ئۆکسید ژەهرە یعنی هەر ژەهرە ها ئێستا گەر خەڵوزێک گەشکەیەوە هێشتان ئەو یەکسەر پێی تێک دەچی ئەو عینی ئەو باشە کاک هاوکار ئەگەر وابێ ئەو ئۆتۆمبیلی کە ئەوەی لێ دەرهێنراوە تا چەندە کاریگەری لەسەر ئۆتۆمبیلەکە بێت چەندێک ئەتوانێت ئەو ئۆتۆمبیلە لەژێر پێی کەسێکا بێ و هیچ کێشەیەکیش نەبێ کێشەی بۆ دروست کێشەکە زیاتر لە بۆ ژینگەیە بەڵێ ئەو ئەو بەردە کە یەکەم جار ئیشی پێ دەکەی سیارەکە چەند دەقەیەک پێویستە بەس هەتا گەرم دەبێت کە گەرم بوو ئیدی ئەو کارلێکە دەکا ئەو هەوا یەکەم ئۆکسیدی کاربۆنە دەگۆڕێ دووەم ئۆکسیدی کاربۆن سوودی هەیە لۆ ژینگە یان ئەوەی کە بەیانیان سیارە لە ژوورێ ڕاگرتێ لە گەراجی بەڕاستی ئەوەی ها داخراوە و لەگەڵ ماڵی خۆی زۆر غەڵەتە لە ژوورێ ئیشی پێ بکەیت چونکە ئەو یەکەم ئۆکسیدی کاربۆنە ڕاستەوخۆ دەردەچێ هەتا ئەو catalyst ە گەرم دەبێ ئەو بەردە. دەست خۆش بێ کاک هاوکار سپاس بۆ تۆ کە لەگەڵمان بووی بەیانیان. زۆر سپاس.